ڕۆژانە 5 سانتی متر ئاستی ئاوی زەی بچووک دادەبەزێت. لێواری ئاوەکە نزیکەی 7 سانتی متری ڕۆژانە دەبێتە وشکانی. جارێکی دیکە ئێران ئاویزەی بچووکی گلداوەتەوە بەنداوی کۆڵەسەی سەردەشت و بارستەی چەوی نێو ئاوەکە بەدەرکەوتنەوە. 35 سانتیمێک کەمی کردووە لە ماوەی هەفتەیەکدا، یعنی بە تێک ڕادەتوانین بڵێن ڕۆژی 5 سانتیم داوازینی بەخۆی بینیوە. بەرزی ئاومان تقریبان لە 2665 دابوو، ئێستەکانە گەیشتو بە 2-3. ئاوی زەی بچووک 150 مێگاوات کارەبای لەبەر بەرهەم دەهێنرێت. ٣٠٠٠ دۆنم زەوی بەراو دەکات. ٤٠٠ پرۆژەی بەخێوکردنی ماسی لەسەرە. سەرچاوی ئاوی خواردنەوەی بەشێکی ئیدارەی ڕاپەڕین، پارێزگای سلێمانی، پارێزگای کەرکووک، چەمچەماڵ و دووسخورماتووە. ئەمە سەرچاوەی پرۆژەی ئاوی خاسە. خەزانەکان ئاویان تێدا کەم بووە. پرۆژەیەک ئاوی خواردنەوەی نزیکەی 90,000 دانیشتووی پشتدەر دابین دەکات. لە 2030 ئاوی زەی بچووک بە هیچ جۆرێک ناتە ناو خاچی کوردستانی عراقەوە. لە 2017 ئێمە داوای ئەوە دەکەین کە سەدی دەلگا دروست بکرێت. بە دروستکردنی سەدی دەلگا بەڕاستی هەم پێشەی ئاوی خواردنەوەی پشتدەر و هەم ئەو کەم کورتیانی کە پێشتر باسمان کرد هەموو چارەسەر دەکرێت، و ئەگەری ئێرانیش ئاوەکە بگرێتەوە ئێمە دەتوانین سوود لەو بڕاوە بگرین کە لە ناو سنووری هەرێمی کوردستاندا هەیە و کۆی بکەینەوە لە سەدی دەلگەدا و بەکاری بهێنن بۆ هەموو پێداویستەکان. ١٨٠ سەرچاوەی ئاوەکە چیاکانی ڕۆژهەڵاتی کوردستانە. لە ١٢٠شی چیای قەندیلی باشووری کوردستانە. کاریگەریەکانی چەند ڕۆژەی کەمبوونەوەی ئاوەکە جارێ تەنها لە دەڤەری پشتدەر هەستی پێدەکرێت. ئێران بەردەوام بێ لەسەر گلدانەوەی چەند ڕۆژێکی دیکە نابا، پرۆژە و شاری دیکە بەدەست کەم ئاویەوە دەناڵێنن. بەختیار قادر ڕووداو، زەی بچووک.